تا چەند مانگێک پێش ئێستا ئێرە بە نیشتیمانی نەورەسەکان ناودەبرا بەهۆی بوونی هەزاران باڵندەی نەورەس کە هێلانەیان تێدا دروستکردبوو. دوای زیادبوونی ئاوی بەنداوی دوکان، دۆخی نەورەسەکان بەم جۆرەیە، هەندێکیان بۆ قەراغ ئاوی بەنداوەکە و چەند شوێنی دیکە پەراگەندە بوون، هەندێکی تریشیان بە دووری یەک کیلۆمەتر لە نیشتیمانەکەیان کە ژێر ئاو کەوتووە، چاوەڕوانی کەمبوونەوەی ئاوی بەنداوی دوکانن بۆ ئەوەی بچنەوە نیشتیمان. ئێستا نەورەسەکان هەم دابەش بوون بەسەر چەند شوێنێکدا و هەم ژمارەشیان کەم بۆتەوە. بەشێک لە خەڵکی ناوچەکە و چالاکوانانی ژینگەش هۆشداری دەدەن لە کۆچکردنی یەکجاری نەورەسەکان، ئەوەش بەهۆی ژێر ئاوکەوتنی گردی دوگتکان کە بە نیشتیمانی نەورەسەکان ناودەبرا و چەندین ساڵ بوو کربوویانە هێلانەی خۆیان. وە ژیانی نەورەسەکان تەبیعەتێکیان هەیە لەگەڵ مرۆڤەکان زۆر گونجاون و یەکێ لەگەڵ سروشت هەم لەگەڵ مرۆڤ، بەڵام بەداخەوە ئەمساڵ لەبەر لەبەر ئەوەی کە ناوچەکان لێ تێکچووە بەهۆی کارەساتە سروشتەکان یاخود بەهۆی زۆربوونی ڕێژەی بارانبارین ئەمان نەیانتوانی لە ناوچەی خۆیاندا بمێنەوە بەهۆی هەڵکشانی ئاستی ئاو. ساڵانە لە مانگی ئایاردا نەورەسەکان وەرزی بێچووکردنیانە، ئێستاش ئەو کاتە نزیک بۆتەوە، بەڵام وەک چالاکانی ژینگە و پاراستنی ئاژەڵ و باڵندەکان باسی دەکەن، پێناچێت ئەمساڵ ژمارەیان زیاد ببێت بەهۆی ئاوارەبوونی نەورەسەکانەوە لە شوێن و هێلانەی خۆیان کە لە شێوەی دوورگەیەکی بچووکدا لە ناوەڕاستی بەنداوی دوکاندا هەڵکەوتبوو. کە زەرو زیان بەر باڵندە و لانەکان نەکەوێت، نووسراوێکمان گشتانێکمان پێکرد بۆ تەواوی بەش و بنکەکانمان بۆ ئەوەی بۆ ئەوەی زیان بە لانە و بێچوەکان نەگات بۆ پاراستنیان لە کاتی لانەدانان و بەچە هەڵهێنان هەم لە ڕووی ڕاگەیاندن و هەم لە گەشتوگوزارەوە خەڵکمان قەدەغە کردووە بۆ هاتوچۆکردن بۆ ناویان. نەورەسەکان کە گۆشتیان ناخورێت، ڕەنگیان سپییە و دەتوانن 32 ساڵ بژین، لە کیشوەرەکانی ئاسیا و ئەوروپا و ئەمریکا بەربڵاون. خواردنی سەرەکییان ماسییە. ئەیوب وەرتی، ئێن ئاڕ تی، ڕانیە.